تەوزیعکردن و داشکردنی کتێبەکان بە دەستی چەپ و دەستی ڕاست و جیاکردنەوەی خەڵک بە ئەصحاب بە سابقون السابقون حاڵەتێکی زۆر ناڕەحەتە. لە مەشهەدێکە عایشە دایکی ئیمانداران ئەم فەرموودەیە حەقی خۆیەتی ئینسان بەڕاستی گوێی بۆ شل بکە و بە تایبەتی تریش ئافرەتان سەیری کەن ئەگەر عائیشەی دایکی ئیمانداران پێشەنگتانە بزانن چۆن ژیا و هەموو خەمی پێشەنگی ئافرەتان چی بووە لە دنیادا. عایشە دایکی ئیمانداران کە ئەفەرمێ حەسەنی بەسریە گێڕێتەوە فەرمێ ئەنەها ذەکەڕەت النار فبەکەت. ئەفەرمێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام سەری لەسەر کۆشی عایشە بوو دایکی ئیمانداران ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ. لەو کاتێک کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام لەعەلە خەوتبێ یاخود وەنەوزێکی کردبێ. عایشە فەرمێ کاتێک کە بیرم ئەکردەوە لە دنیایە وا لەگەڵ پێغەمبەری نازدارم صلی الله عليه وسلم ئەی ئەبێ لە قیامەتا چۆن بێ. بۆیە فەرمێ بیری ئاگرم کرد، بیری دۆزەخم کردەوە، بیرم لە دۆزەخ کردەوە. فەبەکەیت گریام. ئەو دۆزەخەی کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام عەزیزانی من هاواڵمان پێ ئەدات، ئەو دۆزەخەی کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلامە فەرمێ واللهی ئەوەی کە من بینیمە ئەگەر هەر یەکێک لە ئێوە بیبینێ زۆرە گریان و کەم پێ ئەکەنی. ئەفەرمێ واتان لە لەزەتی خێزانەکانتانە هێنا وەکو دێوانە ئەتاندا بەو شاخ و چێوەیە و ئەپاڕانەوە لەوەی کە تەنها خوای پەروەردگار بتان پارێزێ لەو دۆزەخە. بۆیە عایشە دایکی ئیماندارانە فەرمێ عایشە دەستی کرد بە گریان لە یادکردنەوەی دۆزەخدا. بزانە قەت یەکێک لە ئێمە ڕۆژێک دانیشتوین بیر لە دۆزەخ بکەینەوە، بیر لە کردەوەکانی خۆمان بکەینەوە لەو ڕۆژە سەختەدا، ئەبێ حاڵمان چی لێبێت، بەرەو کوێ بڕۆین. ئەمە کێ بیری لێ کردێتەوە؟ عایشە دایکی ئیمانداران کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام فەرمێ عایشە خێزانی منە لە دنیا و لە بەهەشتیشە. ئەمە بۆ خۆی مژدەی بەهەشتدانە بە عایشە دایکی ئیمانداران. من و تۆی تاوانبارە بێ حاڵمان چۆن قەت بیرمان کردوتەوە، قەت گریامین لە ترسی عەذابی خوای پەروەردگار. پاشان پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام پرسیارەکە فقال رسول الله صلى الله عليه وسلم ما يبكيكي. ئەی عایشە چ شتێک وای لێ کردووی کە بگریت؟ خوا سەیری کەن عەزیزانی من، ئافرەتان بە تایبەتی چەند جار بۆ ماڵی دنیا گریاون، چەند جار دڵتان تەنگ بووە بەوەی کە ماڵەکەتان وەکو ماڵی فڵان کەس نییە، چەند جار گریاون کە ماڵەکەی تۆ قەنەفەیتیان نییە، سەقفەکەت مەغریبی نییە، خانووەکەت کۆنە وەکو خانووی فڵانە کەس نییە، پەڵپت بە مێردەکەت گرتووە، ناڕەحەتت کردووە، بێزارت کردووە، هێندەت لەسەر وتووە، بەڵام قەدر ڕۆژێک بیرت لە ئاگری دۆزەخ کردوتەوە. عایشە نەگریا بۆ ئەوەی کە ماڵێکی خۆشی نییە، عایشە تەنها لە ژوورێکا بوو کە ژووری میوانی بوو، مەطبەخی بوو، ژووری حەسانەوەی بوو، تەنها لە یەک ژوورە سەری ژوورەکەی بە گەڵای خورما گیرا بوو. بەڵام لە هەمان کاتا دڵی وابەستەی قیامەت بوو، نەئەگریا بۆ دنیا کە لە دنیاە بەشی کەمە، بەڵکو لە خەمی قیامەتیا بوو. کاتێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام پرسیاری لێ کرد چ شتێکە وای لە تۆ کردووە گریایت؟ ماڵی دنیا نەبوو، خۆشەویستی بۆ ماڵی دنیا نەبوو. پاشان عایشە فەرمووی ذەکەرت النار فبەکەیت. وتی واللهی ئەی پێغەمبەری خوا بیری ئاگری دۆزەخم کردەوە و پاشان گریام بۆ ئەو ڕۆژە سەختەی کە دێ بەرەو پیرمان